ئێوارەتان باش خۆشەویستانم هاوڕێیانی رادیۆ میلی گەڕیان خۆشەویستانمان لە پیجی لە سۆشیال میدیای گەڕیان لە گەڕێ میدیا ئەم میێوارە شاتمەوە خزمەتان دیارە میێوارە دوو بەرنامان هەیە ئەم بەرنامانەی کە تووپڕیە نەبوون وەکو بەرنامەی من بەرنامەی تایبەتن لەگەڵ کەسانی زۆر تایبەتە کە بەڕاستی و دەنگە دانستخانە مەگەر هونەرمەندان تۆڵە قەدری زێر ڕای زەڕەنگەرە مامۆستا سەلیمی هونەرمەندی خۆشەویست ئەو دەنگ جوانەی بۆ ئێمە دۆزیوێتەوە ئێمە وەکو گەوهەرە گەڕین بە دوای دەنگانەیە مامۆستا سەلیم زۆر خۆشحاڵم کە ئەم پیاوە خۆشەویستە ئەوێکی زۆر خۆشتان پێ ناسین کاک عەلیجان بەخێر سپاس دەکەم مامۆستا زەرجیان چاوی منی کاک عەلیجان جەنابتان لە بۆکانی شاری حەسەن زیرەکی خۆشەویستەوە هاتون یەخوا بەخێر بێن بەڵێ لێرەوەتان ئاڵشکێنە هەتا لای مەزارەکەی زیرەکی نەبێت هەتا هەموو دەنگە زوڵاڵەکانی و حەسەنی دەرزی و نازام عەبەدەڕژێ لە بۆکان و هەموو هونەرمەندان بەخێراتیبوونتان سپاس بۆی کە ئەوڕە لە هونەرمەندانی ڕۆژهەڵات دەدەنەوە هیوای گەورەمان ئێرەیە زۆر زۆر سپاسانەکەین ئێمە لە ڕۆژهەڵات و دین ڕووناکیی شکەمان نییە بە غێرە زێرە نەبێت سپاسانەکە لەلە هەموو گۆرانی وێژانی ڕۆژهەڵاتەوە دەستان خۆش بێ سپاسی مامۆستا سەلیمی بەڕێز دەکەم سپاسی مامۆستا ئالانی خۆشەویست دەکەم ئەو شانازیان پێدام ئەمڕۆ لە خزمەتیاندا بم چاوی منی ئەچینە لای یەکەم گۆرانی زۆر حەزەکەم ئەم دەنگە زوڵاڵە بناسن دەنگێکە دیارە زۆر شوێنکەوتی دەنگی مامۆستا ناسر ڕەزازی خۆشەویستە ئێوەش حەزەکەم لەگەڵ ئێمە گوێبیستی و دەنگە زوڵاڵە من بەیەکەوە چەند گۆرانی گوێبیستە بین ئەمڕۆ ئەم بەرنامەی ڕاستەوخۆ پێشکەشەکردی خۆشەویستانم ئێوەش دواتر دەتوان لە بەرنامەکەی هەچ پێشنیار و ڕخنێکتانە بێخینە سەر چاوە ئەم گۆرانی من مامۆستاجان جواني لله مشوا بأغزار
شەو لە داری خۆزگەم هاوی بەمەلاون هەر شەو لە داری نەوەک دڵی من کەسمەینا وەزدەری جەناوخ کۆسکەوتەی یاری بیەینا وەزدەری جەناوخ تون لدوري ملاون تون لدوري مگر خلکان کسمینا وزر جناوخ هاو کنین خبر مینا وزر جناوخ اره خدا دیزانی جوانی من بو تو چونیم اره خدا دیزانی جوانی من بو تو چونیم اره صد کوله یاگی جوانی هایلا درون مغزارا اوزارا دیدم زارا بیلنجینا سیزاده کماراشل بیلنجینا سیزاده کماراشل بیلنجینا دم خوش کاک علی جان خۆشەویستانم دیارە دوا بە دوایین بەرنامەیەکی ڕاستەوخۆی هونەرستانمان هەیە هونەرمەندی میلیدان خۆش کاکە هیوا خاچی هیوا عێراقی پێشکەشەکات ئەو بەرنامەیە شەر تایبەتە و ڕاستەوخۆ پێشکەشەکرێ سەرجەم بەرنامەکانی ڕادیۆی گەڕیان هەمووی لای بۆ ڕاستەوخۆ پێشکەشەکرێ مەجیزیرەکی خۆشەویست لە کەلارەوەڵە دەنگ و ڕەنگ زۆر پاک و جوان هەر بژین ئازیزانەوەڵا کاکە مەجیبرامەم ڕۆ بێکەس و تەنیای مەگە گۆرانی هەر خۆم بێکەسمەکەی کاک ناسڕش بڵێنەوە کۆمۆنتێر هەر خۆمانین وێنەگر کاکامان جارمەتیمانەیە و دەرهێنەر و ویتر هەمووی هەر بەکاڵی کوڵاوی هەمووی خۆمانی مەجیزیرەک دڵەکی نردووە بۆ کاکە عەلی زۆر سپاس کاکە گۆرانی شەیسلی غەڵەستە وە کاکزای عەزیز و کاگالانی بەڕێز و هونەرمەندەدەن خۆشانە ڕێزمان هەیە بۆ سافی ڕادیۆی گەڕیان زۆر سپاس مەجیزیرە گەڵە بەخێر بێنەوە دیارە گۆرانەکە لە دەست خۆش کاک عەلیجان تۆ کاریگەری کاک ناسڕ لەسەرە أنا والله ما مساجي يوم سير سالة بوكانا هو حسنين نمري جاني شون بود عدني لو نزيقنا والله ما مساجزا ما مساجيك في مانية كسبتواني أو الشيء ودايكات أجر بيشيلي بخوار جناحا جيب زينابي ما مساجي كسيكا نابو نابيته حسن هل ورقة ما مساج سليمة هم صالح ما يديكينه ولا ما مساجي هم صالح ما يديكينه هرو ما لده زيادة كينه ما مساجد جان الآن زور كسي له هنر في ريش دبي أبو كز له هنر في ريش دبي بلان ما مساجيرك هنر ما مساجيرك في هنر براسي من هم جارة قال يوم هاتوا ميلادي عربي فيروزي كروبا كردي ميلادي ترشي كروبا كردي الله شكر ميلادي كشيء سهل نرمى دكانة ميلادي كردي كان بتوش ما مساجين لرشالات تركزوان فارزوان بلوزوان يعني ليمي باشر ناصن هلا احنا كان في خوش الصوت كان في خوش والله كاك مجيد زيرك نسيتي انا منش حزم مدني كاك ناصري رزازيه كاك زازا عسبي بو كردوم صالي نونو غوراني دباري هاي دباري شو بيشكش كاك مجيد راسي غوراني ويتوا اسا كاك مجيد لنا غوراني كان غوراني شتي ما دام ويا بيش يا اخي والله ما كرو لك مؤسسه خوش وسلام برنامج راس خو بيش كاك راوديش كومنتي كي نسيبو كومنت كم لنا ما داوي لو نكم
ئەحمەد خۆشناوەتی لەسڵا و ڕێز بەڕێوبەری پێیجمان لە هەولێری پایتەختەوە ئەڵە دیسانە ناکەوەڕەوەڵاوە خەتای ئەلانەمەیان کاک ئەحمەد ئالان تاوانبارەکەم خەتای ئەلانە خۆشەویستان بەرنامەکەمان ڕاستەوخۆ پێشکەشەکرێ و لە خزمەتیەوەی دوا بەدوێ بەرنامەی هونەرستان پێشکەشەکەی لەن هیو عێراقیەوە بەڕاستی پێم شەرمە لە ڕۆژانی ڕابردووە کلیپێ گوڵا بوو بۆ برادێک لەناو حەمامی ژنانە کلیپەکەی کردیانی چواردۆری ئەوەش دافرەتی ڕوود بوو و ئێشتا اعتراضیشی کردوە دیارە وەزارەتی ڕۆشنبیری زوو بە پەلە بڕیاریان دەکەیت و کلیپە ڕابگرن بەڵام ئەمە نازەم ئەمە گۆرهەی ڕەسە ناوایە و تا بەجلی کوردی و بە ئێرانی خوان بڵم بە ساژی کوردی وەزلی کوردی و بەجلی فۆلکلۆریەوە دانشین سپێس بە ئەو هەموو ئیغراکردنی نازەمەوە ئەوە جۆرەکە لە فیلمی سێکس و لەشتانە وەڵ ئەو گۆرانی پێنەوە مامۆستاجیان گۆرانیژمان هەیە لە ناوڕانە وەک شوانێک چەند جوانسەڕێک و بێکە ناوڕاندا بە گۆچانێکەوە ئەچینە ئێستا باسی ئەم دووسێ ڕۆژە هەموو سۆشیال میدیا گەرم بۆتەوە بۆ کلیپەی کە بەڕاستی لەگەڵ هیچ ڕابوونەریێکی کوردستانە ناگونجێت چکە کابراەک هاتووە خۆی نانەوە هونەرمەند کلیپێکی زۆر سەقەت و زۆر ناشرینی بڵاوگرێتەوە کەمای شەرمە بەڕاستی ئەچینە لای گۆرانی دووەمە دەبارەیە پێمان خۆش دباري بفر وباري
بۆ کانم بادەم فێرۆژ بۆ گوارە و مێخاکی دەبارێ هەی دەبارێ دەبارێ کرێوەی داکات دەبارێ هەی دەبارێ دەبارێ کرێوەی داکات لەسەر سنگی کەژاڵێ خاڵە و بانگی خاڵداکات لەسەر سنگی کەژاڵێ خاڵە و بانگی خاڵداکات شەدەی مەسۆ بریانی دەسرۆکەی تۆزێکی تیلایە قاچی شوش و باریکە وەی بەرۆچی بۆ دەرزیلایە لەسەر چیلێم تۆراوە عەزیز بوونی بێدەلیلایە دەبارێ هەی دەبارێ دەبارێ کرێوەی داکات دەبارێ هەی دەبارێ دەبارێ کرێوەی داکات لەسەر سنگی کەژاڵێ خاڵە و بانگی خاڵداکات لەسەر سنگی کەژاڵێ خاڵە و بانگی خاڵداکات لەسەر سنگی کەژاڵێ خاڵە و بانگی خاڵداکات دەستخۆش دەستیوەش مەوەساجێت مەوەسا دەستخۆش بۆ هەمووتان دەستخۆش کاکە ئەلەنجیان دیارە دەستخۆشیان بۆ کاکەلان نووسیوە مەزیزیرەگەڵە دەسودەمتان خۆش بێت ڕێباسەبی دەبارێ گیان دەبارێ بەڵە قوربان کاک ئەحمەد خۆشناوەتی هاوڕێ و برا و خۆشەویستمان دەست خۆشمان بەزاجیان بۆ بەسەرکردنەوە ئەم دەنگە جوانە کاک ڕێباز ئەیبی ئەڵێ ئێوارە باش و بەیانی باشی ناوێت لێرە بێ بڵێ گیان تەحەمد هەبێ ئەم ڕۆژ دەڕوە بەڵای کاک ڕێبازیان باشە کۆمنتەکە تێ ناگەم بەڵام بەهەرحاڵ کەناڵەکانی تر هەفتە یەک بەرنامەی شویان هەیە لەم بابەتە وابزانانی هەفتە پێ و خەریکە بن بەزێمە سواز بەخوا بە پشتیوانی لەشکرێک هونەرمەندی خۆبەخشی مادوونەناس ئێمە هەموو ڕۆژێن بەرناممانەمایە هەموو ڕۆژە ڕۆژوێ دوو بەرنامەی هەمانەیە لەم شێوەیە دوا بەدۆ ئێمە هیوا عێراقی لێرە و خۆی ئەمە دەکرێت بەرنامێکی زۆر تایبەت پاژنی ساعتتر لێرە بەرنامەی کە ڕاستەوخۆی زۆر جوان پێشکەشەکرێن مەجززیرەگەڵ وڵایە فەرینبووی میوانەکانمان ئەدایان زۆر جوانە حەمەزیرەگەڵە وڵات جوانێک چرە دەستان خۆش بێ کاکە حەمەزیرێکی خۆشەویستی هونەرمەندێکی خۆشەویستە کاکە ئامان جەمیل سڵاو ڕێز بۆ ئەوی خۆشەویست مەجززیرەک تۆزی خۆی گۆرانی بێش کەم کە بەسەر چاوم کەمە بەڵە باشە ئیکۆی بەزیاکەین بەسەر چاوم لە خزمەت ئامین کاکە مەجیدیان کاکە عەلیجان بەسەرەوەیکەوە هەر باسیگرا لە ناسڕە زیاتر گۆرانی چڕی وڵایی مەوەسەکانەوە تو هیچ شتێکی تر مەسەڵەن ساز بۆ گۆرانی لا ئێوە گۆرانی زۆر نازدار و خۆش هەیە مەسەڵەن گۆرانی گەڕانەکان هەیە مەوەساجیان بەس ئەو لێمە پرۆگرامکردن بۆ بەرنامەکە ناتۆ بە ئاسانیە تۆ من حەزەکەم خۆت لە دڵی خۆت چی هەیە بەزانمە فەرمی خۆت کاتی بەرنامەکە کەمانە گۆرانی زۆرە لە ڕۆژهەڵات گۆرانی خۆشخۆشمان لێ لە بە تایبەت کە بۆکان کانگای هونەرە لێوە هەڵقڵاوە وەک شاری جوانی سلێمانی ئەوی شار هونەرمەندانی گەورەی پەروەردەکردووە لە ڕاستی ئێمە هەموو کات شانازی بە هونەری ڕەسەنەکەین لە ڕۆژهەڵات ئێمە پێمان وایە شوێنی لەدایکبوونی هونەری ڕەسەنی کوردی ڕۆژهەڵاتە کانگاکەی کانیاوەکەی ڕۆژهەڵاتە وەڵی کارمەندی باشمان هەیە لە باشوور لانێمە زۆر هونەرمەندی گەورە گەورەمان هەیە کۆچ کرد و خوابیان بەخشە لە باشوور زۆر کەس گەنجەکانی ڕۆژهەڵات گەورانەکانیان ئەڵێنەوە زۆر مامۆستا عەلی مەردانی نەمر کاک ڕەسوولگەردی کاک محەممەد جەزای خوا لێی خۆش بوو زۆر هەنگ گۆرانی وێژە قەدیمیەکان بووانە گەنجینەیەکن بۆ ئێمە تۆفیری نییە بۆ ڕۆژهەڵات و باشوور هەر سەرمایی
شانازی ما هنر بەڵێ كمان هیچ ئێمە ئێمە هنەرمەندان پێمان وایە ئێمەی مەسەر مۆسیقی بەڵێ ئیلهاممان زۆرتر لە هونەری ڕۆژهەڵاتەوە بێت وەرە تۆسی ئەو دەنگە ڕەسەنانە بکە لە ماملیەوە لە حەسەنەوە لە قوتابخانە لە خالقیەوە لە سەیعەلی ئەزغەری کوردستانیەوە لە وەڵا نازەم چێ بڵم هەرچێکە گری قوتابخانەیەکە بۆ خوێن مامۆستا گیانە هونەر لە ڕۆژهەڵات لە دایکە بێ بەس لێرە پەروەردە ئەبێ لە باشوور بەڕاستی هونەر لێرە پەروەردە ئەبێت چونکە ئەو ئیمکاناتە نییە لە ڕۆژهەڵات هەمووی پەنا دێنن بۆ ێرە ماڵی دووەمی ئێمەیە هەر نییە دەرگا ڕادوی گەڕیان دەستگای میدیای گەڕیان دەرگای هەر نییە ماڵی هەمانە ئێستا لە ڕۆژهەڵات زۆر کەس چاوەڕێن کوتیمە ئەوڕۆ بەنامەمان هەیە زۆر کەس متمەینم کە چاوی لێکن ئێستا زۆر خۆشحاڵ بووم کاکە گۆرانی شێستی قەڵک کاک جەزاگە ئەرک نەبێ گۆرانی ئای لە منکەنی کاک ناسر ڕەزازیە بزانین ئەو خۆی لەبەرە ئەتوانی بەڵێ کۆپلێکی بۆڵی کۆپلێکی بەوڵی لەوانە پێش کا گۆرانی شێستی یوتیوبەرێکی زۆر بەناوبانگی کەناڵە کوردەکانە یوتیوبەرێکی زۆر بەتوانایە کاکە میرشاد ئازاد میرشاد جان بە هیوای تەندروستی باش بێت ئەمڕۆ لامان بوویتە ئەمڕۆ زۆر بێکەسیم بەتەنیای تۆی لێ بوویتە هەر فرامانەکەوتی ئامان زۆر مۆنتێرە و مخری زۆر دەرێنەرە هەموویەتی ئامانمانە خەمن نەبێت کاکە ڕێوازیان دیار نییە هیوای تەندروستی باش سەلامەتی بۆ خوازم تۆز تەندروستی باش نەبووم شەرزاد نامۆ لە سڵاتان لێ دەستخوازێکم کاک بەزیزیرەگە لە چەند شێواز بەقام بەزانێ میوانەکەمان وەڵایی ئەوە وەڵی مەقام بڵم چی هەر کەس بەتوانای خۆی دەتوانێ مەقامی شوورمان هەیە بەیاتمان هەیە ئێمە لە ڕۆژهەڵات شوور هەشوێ پێڵم بەیاتی وەڵای جا مەقام زۆرە سێگا ئەفەرمێتیوە لە خزمەتام هەر مەقامی خۆش شێواز کاکبەرم پێشکەشکەن لەگەڵ کاکە سەلیما کاک میرشاد ئازاد هەر لە بیکەپتان بینی میشەڵات تەندروستی باش بۆ تۆ یەک کۆپلەی لە گۆرانی پێشکەشەکان ئای بەسەر چاوم مامۆستادەنجیان ئەو لەگەڵ کاکانانە ئەوە بزەم دەوڵیەوە نیە شادە حەچوێن مامۆستادەنیدا هەوە دروست مامۆستادان چاوی مەیە درێژی بۆ مامۆستای گەورەمان مامۆستای گەورەی نتەمەکەمان کاک ناسر ڕەزازیە خوازم کاک ناسر لە هەر شوێنەکە ئێمە چالاکیمان هەبوو بێ کاگەران نزانێ کاک ناسر لەوێ ئەمادە بووە لە چەندین چالاکی کەلتوری کۆمەڵی هونەری میلیە لە چەندین چالاکی خۆبەخشی ئێمەیە بۆ نەخۆشانی تالاسیما لە چەندین چالاکی ئێمەیە بۆ کاک بورانجان
لە چەندین چالاکی کۆمەڵی هونەری میلیا لە چەندین چالاکی خۆبەخشمانە لە کافترەیەکە دووری زەردەش هەموو کاتێک کاکناسر لێ بە بەڵام هەتا ئێستا شانسیەوەمان نەبووە کە ڕادیۆکەمان پیرۆز بکات لەبەرەوەی ئەم ماوەی باری تەندروستیشی باش نییە ئەو پێما پرسێکیشیان هەبوو بەداخەوە من پرسە سەرخۆشی یەگەین بەڵێ دایکی دیار بوو دایکی بەچی دوایی کرد ئەجینا کاکناسر ئێمە هەر چاوەڕێین چکەم شوێنە من پێما بوو ئەو یەکەم کەسە کە پشتیوانمان بۆ بۆکردنەوە شوێنانە لە وتەیەکێ لە کافتەیەکە دووری زەردەشت وتی من هەموو کات ئەم جۆرە دانیشتنی کە ئاوا خۆتی بۆ ئامادە ناکەی ڕاستە و خۆیە بەریەکەوتنی هەیە لەگەڵ جمهورە ئەوم پێ خۆشتر لە تەجیرات و ئەو قسەی بە ئێمە لە کافتەرێ زەردەشت کە شانازی پێوەکەین کاگەزار قەرەداغی هونەرمەندی خۆشەویست کە لە ڕۆژهەڵات و لە باشووری زۆر بەناوبانگە بەڕێز بەموتان چای ماچەکەم کاگازاجیان ئێمە گۆرانیەکانی ئەو لێرەوە ڕۆژانە ئەوەی کە دەستم کەوتەوە لە پێجەکەی خۆ وەرم گوتووە بەکارێنم کاک شێرزادنامە سڵاو و مۆزی سڵاو لەو مۆزیک جوانانە هەر بژین کاکە شێرزادی برای گەورە خۆشەویستمان پێما بێ کاک شێرزادی هاوڕێمە لە ئەمریکاوە چاوەگانە ماچەکەم ساکار مستەفاڵە دەنجی خۆش هەر بژین سپاس ساکار زۆر زۆر سپاس دەکەم یوسف شوانیل هەر بژین سڵاو و ڕێز بۆ ئێوە زۆر زۆر سپاس ئەچینە لای یەشی لە بەرهەمەکانی تر کە ئامادەمان کردوێتەوە بۆی کاتمان لێنە ڕۆی مامانەیە ئەم دەنگانە بە ئەرشەکەین ئۆتۆماتێکین لە ڕادوی گەڕیان دواتر لە ڕۆژانە لە ڕادوی گەڕێن ئەم گۆرانیانە پەخشەکرێتەوە هەموو کات شانازی پێوەکەین. ساقي بومتك شراوي حوصلة ساقي بومتك شراوي حوصلة بيخون بسلاماتي وتاخخلا بيخون بسلاماتي ساقي بومتك شراوي كونوني ساقي بومتك شراوي كونوني بشكم بمسي قويد لكم ببشوي بشكم بمسي قويد لكم شو شيد الله كم شكاوى بيتو زمدا
بسلاماتي أو تخلا بيخم بسلاماتي أو تخلا ناس دار جنكي لكي شو شد لكم شكاوى بيتو زمدارو بحالا أو شو بيتو بيمارو أو دالا أو شو بيتو بيمارو بحالا أو شو كردي خۆمان یەکشتڵێڵە ڕەحمەت لەو دایک و باوکەوە منش بۆ ئاڵێم ڕەحمەت لە ماوە دایک و بەڕاستی من هەست بە ئارامێکی زۆر خۆشەکەم لەگەڵ ئەو دانەیە ئارام ببنەوە چکە هەموو لە دەگان خۆی خۆشە بیرەوەری زۆرمان هەیە لەگەڵی مامۆستاجیان تۆ زۆر جوانەی خوێنی چاوی منیت ئەڵە بەدەستی بەتنێ تقینەیە وڵی دەست خۆش بێ مامۆستا سەلیم ئوستازە مامۆستا سەلیم سەلیم جێگەدەستی لە هەموو کوردستانە دیارە لە هەر جێگایە بوو بێت تەنان لە دەرەوەی وڵات کاراوگەر لە هەر شوێنێ بوو بێ بەخۆی ئەو ئامێرە کۆنەوە بەدەسێت بۆ ئەڵم کۆن بۆی دەبێت دڵی پێی خۆش کە هەتا کۆن بێت جاکترە بەخۆی و ئامێرە کۆنەی دەستی لە هەر جێگایە بوو بێ پەنجەمۆری کوردستانی بوونی مامۆستاجیانە نزیک حوتویەکە لەگەڵیم زۆری یارمەتی داوە سپاس یەکەم زۆر زۆر لە یارمەتی هەموومانیەوەی هەموو هونەر زۆر زۆر سپاس یەکەم من بەدڵنیە گەڵم من کە یارمەتی ئەوم نەدا بە زۆر یارمەتی سپاس کاکە ڕزگار سعید دەڵە دەنگ و دەست و پەنجەتان خۆش بێ مەجززیرێک دڵێکی تری نادووە کاک شێرزاد نامۆی هاوڕێی خۆشەویستمان هونەرمەندی دوورە وڵاتمان هەر بمێنن زۆر زۆر سپاس یەکەم ئەو چاوانی ماچەکەم خۆشەویستان کۆمنتی جوانجوانیان نووسیوە من چاوی یەک بێکیان ماچەکەم هەر هەمویان خۆشەویستانم نزیکە بینەوە لە کۆتایی بەرنامە لەبەری بەرنامەی هونەرستان ڕاستەخۆ دوایان بەرنامەی پێشکەشەکرێ بۆی نامێک کاتەکان بە قسە و باسە بکوژم ئەمێ ئەگەر دوای کە پشوێگە کاکە علی کاک علی ڕەزازی ئەو نەرمەندە دەنگخۆشەی کە زیاتر ڕێچکەی مامۆستا ناسر ڕەزازی کردووە دیار ئەوە کتوپڕ دروست بووە ئەم جۆرە بەرنامانە هیچ ئامادەکاریەکمان بۆ نەکردووە هیچ پرۆڤێ هیچ ڕاهێنانێک ئەوەی بڵام هەمووی 10 دقیقە پێش بەرنامەکە هاتوونیتە بەرنامەوە و ئەمڕۆ بەڕاستی زۆر بە کتوپڕش بەرنامەکەمان کردووە بە کتوپڕی خۆش سواسی ئالانجانەکەم زۆر جوان وردەکاریەکان لە ئیقاعەکە کاکە سەلیم مامۆستا سەلیمی ئوستازی خۆشەویستی کەمانچە کاک علیجان چی گۆرانێکتر ئامادەیە بۆ خۆتان مامۆستاجیان مامۆستا ئالانجیان شش تێگەڵین سڵتان محەممەد دەڵە سڵاوتان لێ بێ سپاس یەکەم مەجززیرەکە سڵاوی من و کاک ئەحمەد و خۆشناوەتی بۆ بەڕێستان چای ماجەم کاکە ڕێبازیانی شاتەوە من زۆر دڵم لای ڕێباز بوو خەمم بوو کە تەندروستی باش نەبێت شکر سپاس بەخوای گەورە کە سەلامەتە الحەمدولله زۆر زۆر خۆشحاڵم کە من دوسێ ڕۆژە باری تەندروستی باش نیە بەڕاستی پێرەکە لێرە زۆر مادوو بوو هەر بەڕا تووشی بەڕاستی نەخۆشێک بوو باش بوو سپاس بەخوا کە ئێستا سەلامەتە شێرزاد نامەڵۆ سەرکەوتوو من هەر لێرەوە تا ئەمریکا سپاس بۆ مامە شێرزادی برام چاو ماجەکەم بەڕاستی کارێکی جوانەکەن دیاکۆ شێخ سالار دڵێکی ناردۆ چای ماجەکەم کاک پەروەرجافی هونەرمەند ئەوێ زۆر شوێن کەوتوی دەنگی مامۆستا ناسر ڕەزازیە کاک پەروەر گۆرانی بێژێکی دەنگخۆشە هەڵە هەر بژین ئوستاز بە قوربانی پەروەرجیان بم هیوادارم پەروەرجیان جۆ لەو دەنگە بێت و ڕێی خۆتمان بێ بڵێ چکە دەنگێکی زۆر زۆر خۆشە بەڕاستی بینەر ڕزگاری شەر ئەڵە سەرکەوتوو بن چاوە ماجەکەم کاکە بینەرجیان ئەچینە لای گۆرانزەمامۆستاجی ئیزن بدەن فەرموویەوە ئەمریش سڵاوی بنێرم بۆ جەماعەتی ڕۆژهەڵات زۆر کەس ئێستا ئەزانم چاو لە کارەکەمانەکەن و چاوەڕێشیان برێ لە ڕۆژهەڵات زۆرتر لە تیلگرام دانێن هەمووی لە تیلگرام لە چەناڵی یوتیوبی گەڕیان میدیا لە فەیسبووکی گەڕیان میدیا لە تیکتۆک لە ئینستاگرام هەمووی دانین بەڵێ ئێستا چونکە نیمەڕۆ پێم وتن وتیان چاوەڕێک هەلێرە چاوێ مازەکەم ئەو گۆرانیش پێشکەشەکەمان بەتایبەت پێشکەشێکم بە من یەک کچم هەیە مامۆستاجیانی دی ئەولادی کەمە یەک کچم هەیە و کچەکەشم تەمەنی 23 ساڵە هەر لێرە پێشکەشێکم بەخۆشی ئەو کچەم و هاوسەرەکەم لە شاری بۆکان سڵاو ڕێزمانەیە بۆ خانەوە دەخۆشەویستی بەڕێستا بەش پێشکەشەکەین بۆوان وە من نامەوێ ڕژبینیتان پێ بۆ بڵاوکەمەوە بەڵام لێتان ناشەوە تا ئێستا تیڤی گەڕیانیشمان هەیە تیڤی گەڕیان لە تیڤە لە ئایستار و کۆمەڵە سەتەلایتی ئۆنلاین هەیە بەڵام ڕەنگە تیڤەکەمان ڕابگیرێت لەبەرەوەی سەرەتاوە داوای ئیشتراکێکی لەو زۆرانی ناکردین ئێستا داوایم پارێکی زۆر زەمان لەکەن و کێمە پێمان هەڵناسوڕێ بتوانین ئەو پارێبین ڕەنگە هەر لە پەیجەکانی ئێمە لەگەڵتان بینەوە وەکو ئێستا ڕاستەخۆیانە هەموو ڕۆژەکەمان بینین لە فەیسبوک و لە چەناڵەکانمان
ڕەنگە بۆ ماوەی تیڤەکە ڕابگرین چکە ئێمە کەناڵێکی بێ پشتوپەنین پشتوپەنەمان بەسخوای گەورەی و تەواو جۆدەکانی هونەرمەندانی کە لێرە بەخۆبە خەشەمووی شەکەن لەبەرەوە گە تیڤەکەمان نەما داوای لێبوردن دەکەین فەرموو مامۆستا جان. بينك من بوم محرمي رازد بودم كوجي بي شوي تاوي بازد بينك من بوم محرمي رازد قسم بليوني قاي شوخي بنازد يمان من ليك يمان دردي بدرمان من لسر سياي لمعزيز ويشيرين جان لسر سياي لمعزيز ويشيرين جان بودم كوجي بي شوي تساوي كالت بينك من بوم محرم غالت قسم بني قاي شوخي بنازد يمان من ليك يمان دردي بدرمان من لسر سياي لمعزيز ويشيرين جان لسر سياي لمعزيز ويشيرين جان شاية وزن نزمة يار لهيواني جنجوانا دواني بشعري بانديلي هاي بابتي نسيراني هاي بابتي نديلاني شوقة وسيرانا قر لخبر دانا شوقة وسيرانا خبر دانا دعوتي كردانا أرى بزمة هاي بزمة شاية وزن نزمة واهت هيواني سنجوانا دواني بشعري بانديلي أرى بابتي نسيراني هاي بابتي نديلاني شاية وزن نزمة واهت هيواني سنجوانا دواني بشعري بانديلي هاي بابتي نسيراني هاي بابتي نديلاني دەم خۆش کاک عەلی جان دەست خۆش کاک ئالان جان دەست خۆش مامۆستا سەلیم خۆشەویستانم ئەم ێوارەیەش هەوڵماندا دڵتان خۆش بکەین لەبەرەوەی بەرنامەیەکی تری ڕاستەوخۆی بەرنامەی هونەرستان کە هەموو ڕۆژانێکی پێنجشەممە پێشەشتان دەکەی ڕاستەوخۆ هونەرمەندی میلی هیوا عێراقی میوانێکی تایبەتی هەیە و میوارەیە لە خزمەتتانە بۆ بەرنامەکە پاش کەمێکی تر ڕاستەوخۆ دوایان بەرنامەی پێشکەشەکرێ سواسی بێپایانم بۆ مامۆستا سەلیم مامۆستا سەلیمی کەمان هەروە بەناوبانگە کاک سەلیمی خۆشەویست چاومە دەگەم سپاس بۆ ئەم دیاریو کە بۆ ئێمە دێنا مامۆستا عەلی زۆر سپاس دەکەم کاک عەلی جان بەخێر بێ دواوتەی خۆت هەرچێکە دەیتوانی پێشکەشی بکەیت مامۆستا گیان زۆر سپاسی ئەوەی بەڕێز دەکەم یارمەتیتان دامە بەلەتان بۆ ڕەخساندن ماڵی خۆتە هیچمان نەکرد سپاسیشی بێپایان بۆ جەنابتان هیوادارم سەرکەوتوو بە لە یشەکانتاندا هەروە کوتم جەنابتان
هیوای هونەرمەندانی ڕۆژهەڵاتن ئەگەر دێنە باشوور بەڕاستی بە هیوای کەسانی وەک زێنابتان دێنێرە و مامۆستا سەلیم و مامۆسالانی بەڕێز وەک میدیاکان دەیمن لەلایەن هونەرمەندانی ڕۆژهەڵاتەوە سپاسی بێ پێیانتان دەکەم و بچمەوە ڕۆژهەڵات هەر ئەڵێم بچن ئەوێ فێری هونەرە بن لەوێ یارمەتیتان دەدەن ماڵی خۆتانە هەر ماڵی ڕۆژهەڵات هیچ تۆفیرێکی نییە هەر سەرکەوتوون و هەر بژێ سپاسی بێ پێیانتان زۆر زۆر سپاس دەکەم سپاس بۆ کاتێ بێمەتان بەخشی ئێمە خزمەتکاری هونەر و هونەرمەندانی لە هەر شوێنێکی کوردستان بێ ڕاستی هەروایە سپاس بۆ کاکە ئەمانچ کەمالی خۆشەویست کە مادوو بوو بۆ کاکانان ڕەفیق بۆ مامۆستا سەلیم ئێوارەتان پڕ بێت لە گۆرانی موزیک کاتی خۆش بۆ مولایەکتان ئەو کۆمنتانش کە ما بوو یادگاریە دە گۆرانیانە دەبێژێ کە یادگاریمان هەیە لەگەڵی کاکە یادگار سپاس کاک ماری عەبدوڵڵا بەخێر بێنەوە سپاس دەکەم دەستخۆش کاک دزا ئێوارەتان شاد